چیرۆکی بۆقە سڕبووەکە. زستانێکی زۆر سەخت بوو، دەشت و دەر بەفر دایپۆشیبوو، شاخەکان تارەی سپییان پۆشیبوو. درەختەکان داکەوتبوون و گەڵاکان سپی سپی و قوڕس قوڕس بووبوون. سەرجەم گیاندارانی ناو دارستانەکە لە ناو لانە و کون و ئەشکەوتەکانا خۆیان حەشار دابوو تا لە سەرمای زستان پارێزراو بن. ڕۆژێکیان سمۆرە کونی دارەکان ئەگەڕا بۆ ئەو گوێزانەی کە هاوین کۆی کردبوونەوە تا زستان بیاندا بە بێچوەکانی. لەو کاتەیا گوێزێ غل بۆوە بۆ ناو زۆنگاوێک. سمۆرە بە پەلە بە دوای گوێزەکەیا ڕۆیشت تا هەڵی بگرێتەوە. کاتێک بۆ گوێزەکە ئەگەڕا دەستی بەر گیاندارێک کەوت. کە بینی ئەوە بۆقی هاوڕێیەتی و سڵاوی لێ کرد، بەڵام بۆق وەڵامی نەدایەوە. جارێکی تر سڵاوی لێ کرد و وتی، بۆقی هاوڕێم، گوێزێ غل بۆوە بۆ ئەم ناوە، تکایە هاوکاریم کە بەڵکو بیدۆزینەوە. ئەم جارەش بۆق وەڵامی نەدایەوە. دووبارە بانگی کردەوە و توند ڕایوەشاند، سەری سوڕما کە هەر وەڵامی نەبوو. لەم کاتەیا قرژاڵێک بەوێیا تێپەڕی و سڵاوی لە سمۆرە کرد و پێی وت، سمۆرە، تۆ ئەتەوێ لەم کاتەیا بۆقی هاوڕێمان وەڵام بباتەوە؟ سمۆرە وتی، من زۆر نیگەرانیم لە بۆقی هاوڕێمان، ئەوە چەندین جارە بانگی ئەکەم و داوای هاوکاری لێ ئەکەم، کەچی ئەو وەڵامم ناداتەوە. قرژاڵ وتی، پێویست بە نیگەرانی ناکا هاوڕێکەم، بۆقی هاوڕێمان لە زستانا ئەچێتە دۆخی سڕبوونەوە، واتە بە درێژایی وەرزی زستان لە جێگەیەکا ئەمێنێتەوە و ناجوڵێ. سمۆرە وتی، ئایا بۆقی هاوڕێمان تەندروستی باشە؟ قرژاڵ وتی، بەڵێ، نیگەران مەبە، بۆق لە زستاندا سوود لە چەوریی هەڵگیراوی ناو لەشی ئەبینێت و لە ڕێی پێستیشەوە هەناسە ئەدا و هیچ جووڵەیەک ناکات تا وەرزی بەهار. سمۆرە زۆر دڵخۆش بوو بەوەی کە بۆقی هاوڕێیان تەندروستە. گوێژەکەی هەڵگرتەوە و بردیەوە ناو لانەکەی و لەگەڵ بێچووەکانیا دەستیان کرد بە خواردنی.